برنامه تیمار به سپانسری کلینیکی شوان روژی آشتی پیشکش دکرید. برنامه تیمار لتلفزیونی هلبجه و لهلبجه تیوی و سلاو ریستان لیکم هیوادارم ام برنامه سودی بو همو لیکه بید. برنامه تیمار برنامه که حفتانه که تلفزیونی هلبجه پیشکشیه که در باره بارودوخی تندرستی و رینمایی تندرستی و روشنبیری تندرستی بو اوی بریس بلاو کاتوا بو هیوایی همو پیکو بتوانین هاوسنگیه کی تندرستی لنیوان تاکو پیگاتکانی کاملگای کردستان با تایبتی لپاریزگای حلبجا را بگرین. من لسرتا داواتان لیکم گرنگی با تندرستی خودتان بدن. یکم شد که گرنگا رینمایکانی پزیشکان جبجه بکن، چون اچنا قطاب خانه، چون اچنا زانکو گویل ماموسا اگه اگرن، چون اچنا مزگود بونیوش کردن گویل ماموسا اعینی اگرن، به همان شیوه ابی کاتی کج اچنا نخوش خانه کن، کاتی اگه اچنا عیاده کن، بولای پزیشکان، گویل رین مایکانیان بگرن، او پشکرینانی بوتن نوسن بیکن، او درمانو درزیانی بوتن نوسن بکاری بینن، بوی بزودترین کات لنخوشی کن رزگارتان بیه. یکی باومن دیاری کردو که بوئی وی باس بکن، اویش نخوشی بردی زراو. بردی زراو یکی لو نخوشیانه که لسرچاو زانستی کن آماجه پیکراو لصدا پانزه بود صدا بیستی خلق اگری هی دوچاری ببید. خوشی بردی زراو سرتا پیناسه یکین دوم لچن چون بلاو بیتوا، چون لناو خلقه، لچه گروپی که خلق دا بلاو بیتوا، سیهم حکارکی چیه، چوارم نشانکانی چیه، پینجم مضاعفاتی چیه، ششم چون چاره سریه که، لکوتایی دا چون خوانه پارزین لوی که بردی زراو من بود روز نبه، ویان اگر بردی زراو من نبو چون حولدین مضاعفاتی بردی زراو که رو من تیه نکد. ناساندنی بردی زراو خوی کیسی زراو هیا زرداویش هیا زرداو لجگروه درکریت دیت ناو کیسی زراو کیسی زراو زرداوه ککو اکاتوا و خستی اکاتوا لکاتی نان خواردنا که خواردنکا گیشت دوانزا گره او کاتا کیسی زراوه که پال بزرداوه که و انیو زرداوه که ارجه بسر خواردنکا لدوانزا گره او خواردنکا باش هر سکره به طبیعتی خواردن چوریه کن. لحالت یک دا اگر هاتو کیسی زراوکه نخوشی که هبو باج نتوانه پال با زرداوکه ببینه یا ترکیبی زرداوکه تیک چوبو با نمونه کولیسترولی زیابو یا بلیروبینی زیابو او که تا اما ابیتو هوی اوی که هنده لزرداوکه لکیسکه بمینه توا کمای اوا او که تا بردی زراو دروزه کن. بردی زراو لکیه هی یعنی لچه گروپی که خلق دازار بلاو طبعا بردی زراو نخوشی شهرستانیتا او شوانانی که جیانیان خوش بی زور بخون کم بجولین توشی بردی زراو بین بطیبتی لناو جنوبی هاویشا جنان زور توشی بردی زراو بین بطیبتی او جنانش که قلوون و بردی زراو بشویشی گشتی لتمنکانی چل بو پنجاه دروزه بید بلام جاری وای امنالیش بردی زراو دروزه که جاری وای کسانی که گشت که تمنیان هبه لسروی پنجاه و شست و آنوا هر بردی زراو دروزه کن. براستی یکی اگل کشه گورکانی تندرستی چاره سرکدنی نخوشی بردی زراو چون چاره سر یکی بو چاره سر یکی طبعا بشوی که گشتی بردی زراو زوربه کاد لساح هفته بیدنگا یعنی بردکه لکیسکه دروز بوا بس هیچ نشانه ایکی نیا که تیکن خوشکه اچه بولای دکتور دوای پشکنینه که به طیبتی پشکنینی سونر سونر بو نوسکی بو خوی دوای که یا کشه ایکی تری هی یا لوانه بردی گرچیلی هی بیا تا کتایی سیر اکی لسونرکه درکه بی زراو بردی هی اما زوربی کاد که لسا هفته های بردکه بیدنگا ابی هیچ تدخلی کی نکی بلام اگر هیا امر رو از برده بیدنگا سبین بیت دنگ سبین نشانه بو نخوشکه دروس که نشانه کنی نخوشی بردی زراو چیا وکو مطمئن لسا هفته بیدنگا هیچ نشانه که بو دروس نکه اگر نشانه بو دروس کردی یکم خال اویا که
توشی سگیشەوەکە کاتێکە بەردەکە لە ناو زراوەکە ئەژوڵێ بە تایبەتی دوای نان خواردن بە نیو سەعات بە سەعاتێک کە کیسی زراوەکە ئەیوێ زەرداوەکە بژێنێ بەسەر خواردنەکە بەردەکە نایەڵێ ڕێگەی لێگرێ لەبەر و نەخۆشەکە هەست بە چیەکە هەست بە ئازارێکی بەسی دەکا دڵی تێکەڵیەت جاری وایە ئەڕشێتەوە جاری وایە سکیاوسێ و لە هەندێک جاریشە توشی سکچوونە بێت ئەمانە نیشانەی ئەوەن کە بەردی زراوە هەیە بەردی زراوەکە جوڵاوە لە پزیشکیە پێوترێ بلیێری کۆلیک ئەمە حاڵەتێکە حاڵەتی دووەم ئەوەیە کە بەردی زراوەکە دێتە خوارەوە لە کیسەکە دەرگای کیسی زراوەکە ئەگرێ نایەڵێ نە زەرداو لە کیسی زراوەکەەوە بژێ بەسەر ڕیخۆڵی دوانزەگریا نە زەرداو لە جگەرەوە بێ بۆ کیسەکە کە ئەمەی کرد نەخۆشەکە تووشی ئازارێکی زۆرە بێ و دوای ماوەیەکیش تووشی ئیلتیهابا دەبێت تووشی ئیلتیهابی تیژی کیسی زراوە بێ ئیلتیهابەکە چۆن هەستی پێەکەی ئازارەکە زۆرە بێ بەردەوامە بێ 24 ساعت دەخایەنێ نەخۆشەکە تای لێت ڕشانەوەی ئەبێ زۆر زۆر بێتاقە دەبێ هێندە بێتاقە دەبێ تەحەمل ناکە لە ماڵەوە بمێنێتەوە زوو سەردانی پزیشکەکە و زۆربەی کاتیش بەرەو نەخۆشخانە ئەچێ کاتێکە ئەگاتە نەخۆشخانە فەحسی بۆکرێ سیرەکەی خڕۆکە سپیەکانی بەرز بووتەوە کەسۆنەری بووەکەی سیرەکەی زراوەکەی ئاوساوە کۆمەڵێ فحوساتی تر هەیە کە بۆ یەکرێ دەرەکەوێت کە ئەمە هەوکردنی تیژی بەردی زراوی هەیە خاڵێکی تر کە ئێمەمانوێ ئاماژەی پێ بکەین ئەو بەردی زراوە جاری وا هەیە بچووکە کە بچووکە لە دەمی زراوەکەەوە لە دەرگای کیسی زراوەکەەوە یێتە خوارەوە کێتە خوارەوە ئەچێتە ناو جۆگەلەکانی زراو کە چووە ناو جۆگەلەی زراو دوو سێ احتیمال هەیە احتیمالی یەکەم ئەوەیە ئەگەر بەردەکە زۆر بچووک بێ لووز بێت بەردەکە هەر لە کیسی زراوەوە ئەگاتە جۆگەلەی زراو لە جۆگەلی زراوی شۆدا ئابزێ بۆ دوانزەگرێ لە دوانزەگرێەوە چێتە ڕیخۆڵەکانی کەوت لەگەڵ پیساییەتە دەرەوە ئەمە ئەگەر هەیە لەم کاتانە نەخۆشەکە تووشی ئازارێکی کاتی ببێت بەڵام پاش چەند سەعاتێک یا پاش 24 سەعات ئازارەکەی نامێنێ ئەگەری تر چییە ئەگەر بەردەکە چووە جۆگەلەکانی زراو یەکەم ئەوەیە کە ئەگەر زۆرە نەخۆشەکە تووشی هەوکردنی پەنکریاس بکە چونکە ئەو بەردە ئەچێتە شوێنێک جۆگەلەی پەنکریاس و جۆگەلەی زراو ئەگرێت ئەو کاتە زەخ دەکەوێتە سەر پەنکریاس کە زەخ کەوتە سەر پەنکریاس پەنکریاس تووشی هەوکردنە بێ هەوکردنی پەنکریاسیش نەخۆشیەکی مەترسیدارە یعنی نەخۆشیەکی زۆر توندە مەترسیدارە نەخۆشەکە هەست بە ئازارێکی زۆرەکە لە سکیا ئازارەکە ئەچێتەوە بۆ پشتی لەگەڵ ئەوەشا تووشی ڕشانەوە بێ تووشی دڵ تێکەڵ بوو نەبێ و تای لێت تا کۆتایی ئەبێ ئەگەر کەسێک تووشی نەخۆشی پەنکریازە بێ ئەبێ بە زووترین کات بگاتە نەخۆشخانە حاڵەتێکی ترەوەیە ئەو بەردەکە لە کیشی زراوەوە چۆتە جۆگەلەکانی زراو ئەگەر هەیە تەنیا لە جۆگەلی زراوە بمێنێتەوە ئەگەر گەورە بوو نەخۆشەکە تووشی چییەکە نەخۆشەکە تووشی زەردۆیی ئەگەر هاتوو نەخۆشەکە تووشی هەوکردنی تیژی یان کتوپڕی کیسی زراو بوو وەکو ئاماژەمان پێکرد لە نیشانەکانە لەم حاڵەتەشدا ئەبێ بە زووترین کات نەشتەرگەری بۆ نەخۆشەکە بکرێ و باشترە ئەو نەشتەرگەریە 72 سەعات زیاتر نەڕوات چکە دوای 72 سەعات ئەگەر هەوکردنەکە بەردەوام بێ ئەبێتە هۆی دروستبوونی هەوکردنێکی زۆر دروستبوونی زیاو گۆشت لە کاتی نەشتەرگەریە ئەگەر هەیە مزعفات بۆ نەخۆشەکە دروست ببێت خاڵێکی تر کە گرنگە خەڵک نەشتەرگەری کیسی زراو بکە ئەوەیە کە ئەگەر نەخۆشەکە بەهۆی بەردی زراوەکەەوە کە دابەزیوەتە خوارەوە تووشی هەوکردنی پەنکریاز بێت ئەو کەسانەی کە بەهۆی بەردی زراوە تووشی هەوکردنی پەنکریازە بن ئەبێ نەشتەرگەری بۆ کیسی زراوەکە بکەن بۆی کیسی زراوەکە لابن بۆی جارێکی کە کیسی زراو بەردی زراو دروست نەکاتەوە بەردەک بێتە خوارەوە و جارێکی کە نەخۆشەکە تووشی هەوکردنی پەنکریاس بکە چونکە هەوکردنی پەنکریاز نەخۆشیەکی مەترسیدارە خاڵێکی تر کە گرنگە نەشتەرگەری بۆ بەردی زراو بکرێ ئەوەیە کە ئەگەر جۆگەلەی زراو بگیرێ نەخۆشەکە تووشی زەردۆیی ببێت و تووشی هەوکردنی جۆگەلەکانی زراو بێ لەم کاتانە بێژگە لە پاکردنەوەی جۆگەلەکانی زراو بە ئامێری ARCP ئەبێ نەشتەرگەری بۆ کیسی زراوی شکرێ و کیسی زراو هەڵگیرێ
مسئله کی تر هیا ل نشترگریا اویش او بردانه که گورن بشوی کی گشتي او بردانه کله 2 سانتی متر زیاترن یا اگنا 3 سانتی متر امانه اگر نشانه شان نبی ابي نشترگریان بو فکرید بو چونکه ام برده گورانه یک اگل هو کارکان ک کیسی زراو پی توشی شرپنجه ابی یعنی یک اگل هوکار سرکی کانی شرپنجه کیسی زراو که اوی شرپنجه یکی زور مترسی دارو روخی نره بردی کیسی زراو به طیبتی برده گوره کن اما بیش گلوی هنده نخوشی هیا بون مونو کسانی که گرانتای دریش خاینیان هیا او کسانی که شکریان هیا باشتره اگر بردی زراویان هبو و نشانشی نبو هر نشتریاری بوب کن چون احتمالی مضاعفاتی زوره او کسانی که هلگیری میکروبی تایفویدن عادتا میکروبا که لناو زراوکا یا زور جار هر بو اوی که میکروبا که للش یعنی نمینه نشترگری بو کسی زراوکا اکریو نخوشکا نخوشکی لکولا بیتوا خاله که ترکا گرنگا اوی ایا که نشترگری بو کسی زراوکی چجور نشترگری بکن؟ یه من خلق دیتا لامان بردی زراوی هیا پیان الین اما پیویستو به نشترگری هیا الی دکتور بردکم بو دارینی یا کیسکا طبعا به نسبت بردی زراوه که نشترگری اکی ابی کیسکا دربینی به بردکا اگر بی تو تنیا بردکا دربینی هم عملیات که توزه کاتی پی خریگه کرد یعنی دریجه کاتی دوید هم او برده یعنی ببوره او کیسه که امرو برده که دروس کردوا لصاهشتا اگر هیا اگر تو برده که در بینی اگر هیا جاره که برده که دروس کاتوا لبری باشتره هلی اصوا کیسه که لابی بو برده که دروس نبیتوا سی هم اگر بیتو تو امرو برده کیسی زراوکه در بینی و دوای سالی که و دوای چند مانگی که برده که دروز بیه بوته و نشترگری بکی نشترگری که زور قرص و گرانه بیه نخوشکه لوانه توشی بریناری بیه لوانه توشی برینا خوینی بر بیه تا کتایی بویا او کسانی که برده زراویان هیا چاره سریکان یان نشترگریکان بریتیه لوی که کیسی زراوکه بود در بینی و اگر تو کیسی زراویشو در هینا لابردنی کیسی زراو کشه یکی تندرستی و با نخوشکه دروز نکه ارکی کیسی زراو چیه؟ ارکی کیسی زراو او که زرداو که کاته و خستی کاته لحالت که اگر کیسی زراو که نما زرداو که راستو خو لجگره و بجوگلکانی زراو دین سر دیت سر دوانزگری و ارجه بسر خوار نکا بلان کشکه اویه بردوامه لوانی نخوشکه جاری واحی توش اسهالی بیه جاری واحی توش دلکزه بیه اما نشتی بسیطه زور کمیش رو ادا اما حالت گرنگکانی نخوشی کیش زراو چاره سر کردنی بو اسم من دیم سر خاله که تری گرنگ حزکم لیره نو بریک بدین دوائی باسی جورکانی نشترگری و چونیتی خوپارزی لبردی زراو تان بواکم کلینیکی شوانه روژی عشتی لی استعدا با روژو شو کراویا. بزیتر خزمت کرنی حالات یعنی خوشویز کلینیکی شوانه روژی عشتی لکجمیر هشتی بیانی تا کجمیر دوانزه شو کراویا. تاقیگه لهشتی بیانی تا دوانزه شو در منخانه ایکی نیورو تا انزه شو کراویا. روژانه دکتر فایق گوپی پزیشکی پسپاری نشترگری گشتی کواندامی هرز لکجمیر نوی بیانیان تا دوانزه نیورو دوانیوروان لکجمیر سه تا کجمیر دیشو دادنیشد. کلینیکا کمان با در زیل دان و حلواسینی مغازی و تدایو برین و هلکاری دلو نشترگری بچوگ لخزمت تان دایا. سونر 10,000 هلکاری دل 10,000 دیناره. 150 داشکندن لطاقیه دا. درمان با کمترین نرخ. دتوان سردان ممکن و سودمن من لطای خزمت گزاری کن من. نو نیشان سلیمانی، گرکی عشتی، پش شیرینی تابن، تنیش بخچه ساوایانی هنگ. جماره موبایل 0-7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 -
بنسبت چاره سرکردنی بردی زراوه بشویه که گشتی نشترگریه زور هول دراوه لسنتر تحباتن یعنی سکیان اکردوه سرویس که لجر پراسوکانه لوی این برین زیکی ده تا 15 سانتی متر لسکین خوشکین ابری اچونه ناوه کسی زراوکه دو زراوه
أبرا ودرين را وأدورايوا طبعا أمنخ أم عم نشترجيريا نشترجيريا كي قرصة بنجي قشتي أبي آزاري زورا أجري هو كردني وخيان بربون زورا وأجري وش هي نخوشك اللي عين ده أدورايوا توشي فتق ببعد ولجير براسوكانيشا يعني لبشي سريوسكيوا شويني نشترجيريا كدركيا بلام لهشتاكاني سدي رابردوس لوي ولا اكيتو بو جوغلكاني زراو لوي هندي اجراءات كي بوي او برداني كليو وستاون بيان يعني كدروا يا هندي جار هل رغينا زوروا لا كلاسكوا تشتناوا جوغلكاني زراو كيتو لوي بردكان هر بنازور دركي بويا زور زور جرينغا او كساني او بريزاني كا کیشی زراویان خوشه یا بردی زراویان هیا بزوترین کات سردانی پزیشکان و رینمایی پزیشکان ور بگرن بو اوی توشی مضاعفاتی بردی زراوکان ابن اما خاله که گرنگا خاله که تر اوی اکا هندی جار نخوشی بردی زراو تیکل بی لگل نخوشیکانی که بو نمونه خواه نخواسته نخوشی شیرپنجی بردی زراو یعنی نخوشی شیرپنجی کیشی زراو اماش گرنگا پیش اوی نشترگریه که بکرید کاملی پشکنین هی که پزیشکه که گمانی ها بو که هم نخوشیه نخوشی شیرپنجه یا تنیا بردی زراونیه ابی هندی فحصه ای بی که بطعبتی اشعی تنوری اوانه و اگر هاتو ام نخوشه لگل بردی زراو که شیرپنجه ها بو ابی نخوشیه که یعنی نشترگریه که بناظور نکریه با فتح بکریه با خالدری نیستگ بکریه خالی ترهیه که امیو اماجه پیبدم خلق چون خوی بپاریز لە دروستبوونی بردی زراو بەڕاستی ئەمانە زۆر گرنگە ئەو کەسانەی کە بیانەوێت توشی بردی زراو نەبن ئەبێ هەندێ ڕێنمایی تەندروستی هەیە پێڕەوی کەن خاڵی یەکەم مەسەلەی خواردنە ئەو کەسانەی کە خواردنی چەور و خواردنی چڕ ئەخۆن و زۆر ئەخۆن ئەگەری زۆرتریان هەیە کە توشی بردی زراو بن بۆ چونکە بردی زراو خۆکاری سەرەکی بەردی زراو چەوری ناو زەرداوەکەیە ئەگەر کۆلیسترۆڵ لە ناو زەرداوەکە زیاو بوو ئەو کاتە ئەگەر هەیە ئەو کۆلیسترۆڵە ببێتە نەواتێک بۆ دروستبوونی بەردی زراوەکە لەبەرەوەی ئەو کەسانەی کە خواردنی زۆر ئەخۆن و خواردنی خەست ئەخۆن گۆشتی زۆر ئەخۆن چەوری زۆر ئەخۆن شیرینی زۆر ئەخۆن شەکری زۆر ئەخۆن شیر و ماسی زۆر ئەخۆن ئەگەری ئەوەیان هەیە کە دووچاری ئەو نەخۆشیە بن لەبەر ئەوە ئەبێ هاوسەنگی لە نێوان خواردنەکانیانە دروستکەن ئەو خواردنانە وەکو ئەوەی پێویستیانە بیخۆن زۆر نەخۆن چی زۆرتر بخۆن ئاو زۆر بخۆنەوە سەوزە زۆر بخۆن میوە زۆر بخۆن یا بە شێوەیەکی گشتی هاوسەنگی لە نێوان جۆرەکانی خواردنە ڕاگرن ئەگەر نەقسی ڤیتامینات هەبوو ڤیتامین دی و ئی و سی ئەوانە ئەگەر پرۆتینی زۆر و چەوری زۆر و خوارد ئەگەر ئەوە هەیە تووشی ئەو نەخۆشیە ببی بۆیە زۆر گرنگە هەر کەسێک کە خواردن اخوا لجمه خواردن کانیا جمه خواردن کانی دا بشک بسر همو جور کانی خواردن بسر گوشت بسر نانا بسر سوزا بسر میوا تا کو تایب او تا کو تای نخوشی زور هی علی من قد سوزا ناخو من قد میوا ناخو من زور خرابه نخوشی علی اوم پی ناخره تو حزم لینیا تا کو تای امانه کومل عادتی خرابن کعبیتو هی دروزبونی بردی زراو لبر و به انسان لیدور کی بتو مسئله کی تری گرینگ هی ورزشا ورزش یەکێکە لەو هۆکارانە دیسان کە ئەگەر ئەو کەسانەی وەرزشەکەن کەمتر تووشی نەخۆشی بەردی زراوە بن لەبەرەوە زۆر گرنگە ئەو کەسانەی کە ترسیان هەیە تووشی بەردی زراوە بن ئەبێ وەرزش بکەن خاڵی کۆتایی ئەوەیە کە من ئەمەوێ ئاماژەی پێ بکەم هۆکارەکانی دروستبوونی بەردی زراو چیە تۆ ئەگەر هۆکارەکان بزانی یەکسەر ئەتوانی خۆشە بپارێزی هۆکاری زگماکی هەیە هۆکاری گشتی ئەوە هەیە هۆکاری زگماکی ئەوەیە ئەو کەسانەی کە نەخۆشی خوێنیان هەیە سالەسیمیا و نەخۆشیەکانی کە تەبەن ئەمانە بەهۆی ئەوەوە کە خڕۆکە سوورەکانی لەشی ئینسان زوو تەمەنیان کورتە زوو وردو خاژەکرێن لە ناو جسمان لە ناو سوپڵە مادەی بلیرۆبین زۆرە بێ مادەی بلیرۆبین کە زۆر بوو ئەو کاتە مادەی بلیرۆبینەکە چێتە ناو زەرداوەکەوە لە زەرداوەکەشەوە چێتە کیویستی زراوەکەوە لە کیسی زراوەکەوە بەردروزەکە ئەو کەسانەی تریش کە تووشی بەردی زراوە بن ئەو خەڵکانن کە قەڵەون و ئەو خەڵکانن کە چەوری و گۆشت و مادەکانی تر زۆرەخۆن و یا هەندێک کەس هەیە هەندێک کەس هەیە بۆ خۆی
هر نخوشی جوگلکانی زراو نخوشی کیسی زراویان هیا او کسانه زراوکان باش ایجناکا نتوانی با باشی پال با زرداوکو بنی او که تا احتمالی اویش زیادتر توشی کیسی زراو ویان بردی کیسی زراو ببید بویا من دوباره کموا بینرانی خوشویست اگاین لتندروسی خواهن بیه خویان پاریزن لن خوشی همه جوره کن و چون خویان پاریزن گوین لرینمایی و چهره سریکانی پزیش کن بید هیوای تندرستی که باشتر دن با خوازم تا برنامه که در به یک گگینه و هیوا دارم لخوشی دب جین و لو پاری جیانی تندرستی دب جین برنامه تیمار با سپانسری کلینکی شوان روژی آشتی پیشکش کرد.